بله دەمەوێ ئەو بڵێم کە ئێوەش ڕەنگە لە میدیاکانەوە بەتایبەت لە کوردستان بشار ئەوە دەبیستنەوە دەبینن کە خاڵی گفتوگۆکانی بابەتی بانگەشە و هەڵبژاردنی تورکیا کوردەکانن. من میوانێکم لەگەڵە بەڕێز عەبدولباقی ئێردۆموش کە ئەم سیاسەتمەدارەوە هەروەها راپۆرتیشی دەربارەی مافەکانی کورد هەبووە و هەروەها باسی لە بابەتی پرسی کورد کردووە لێرە لە راپۆرتەکانیدا. من ئەم وەردەگرم و ئەم بابەتەی لەگەڵ باز دەکەم. ساین ئێردۆموش هۆشگەل لە ئێستی ئێردۆموش بەخێر بێن بۆ کەناڵەکەمان. دەمەوێت پرسیاری ئەمە بکەم و باس لەوە بکەم بە شێوەیەکی گشتی هەڵسەنگاندنی بەڕێزستان بۆ قۆناغەڵژە هەموو تەماشەڤان سڵاو و ڕێز هەموو تەماشەوانین هیژا سلاو و ڕێز ژوەرا کوردستان تی ڤی ژی بۆ کەناڵە کوردستان 24 سەرکەفتنێ دەخوازم. هەلبژاردنێکی پڕ گرنگ دە ڕۆژاڤای ترکیەدایە بەریا هەموو تشتان حتا ئیرو برێز ئەردۆغان تو هەلبژاردنێک وندا نەکریە و یەکەم جارێک و بە ڕیسکە ونداکردنە ڕووبڕووە ئالیە ڤێ هەلبژاردنی گرنگە. هەروەها ترکیەک و دەرباسی سیستەما تاکەکەسی بوو و نەها ئەمە دەست بە هەلبژاردنەکە نو دکەن ژ بۆ هەموو ترکیەژی پرۆسەیەکە گرنگ یا هەلبژاردنە لێ تشتی هەری گرنگ ئیر و سیستەما دوئالی نا زێدەتر دەڤێ ترکیە ئاراستەیە خوێ بدە ئەوروپا و جیهانە مەدەنی ژی بەر ڤێ یەکێ هەلبژاردترین دەنگدەرین ترکیە دێ بڕیارە ڤێ بدەن گەلو دێ ترکیە ڕووی خۆ بدە ئەوروپا و جیهانە پێشکەتی یان ژی ئەو سیستەما کو هەیە و ئەو سیستەما تاکەکەسی بەردەوام بە یا گرنگ ئەڤە. باشە بە شێوەیەکی گشتی دوو بۆچوونی جیاوازتان هەبوو واتە بە گوێرەی راپرسیەکان و بە گوێرەی بۆچوونە جیاوازەکان چەندین بۆچوون جیاواز هەیە. باشە بە شێوەیەکی ڕوون گەر پێم بڵێن هەڵسەنگاندنی ئێوە چییە؟ باوێکە زەلال دکارم بێژم یەکەم جارە ئێدی دەسەڵات شوونەک و دەنگی وان زێدە ببە کێم بدبن و دژبەرە دەنگی وان زێدە بلند دەبن. ئەگەرێکی مەزن دێ دژبەرە سەرکەبن و کلشتەرۆڵو دێ سەرکەبن. ئەز باوەریم سەرڤێیە لە ڕابردوودا لەبارەی کێشەی کورد و مافە ئازادیەکان چەندین چاپێککەوتنتان هەبوو. تا ئێستا هەنگاوەکانی دەسەڵاتتان پێ چۆنە؟ هەڵسەنگاندنتان چییە بۆ هەنگاوەکانی دەسەڵات و ئەگەر هەڵبژاردنەکان باتەوە چی زیاتر؟ چارەسەریە پرسا کورد بەڕاستی پر هێڤیەکی منی مەزن نینە هەمێ ژی دەسەڵاتە نەها یان ژی ئەگەر ئۆپۆزیسیۆن سەرکەڤە دیسا بەندەواریەکی منی زێدە نینە یا گشتی ژی بۆ دەمۆکراسی ئەڤ هەلبژاردن گرنگە و کورد ژی دەکارن دڤێ دەمۆکراسیەدا هەنێك هەناسە بگرن دەکارن پرسێنی خوێ پرسگەلێکێنی خوێ نیقاش بکەن گۆتوبێژ بکەن. یا دوێم ژی دەربارەی کوردستانێدا هەنێك هێڤی هەنە ئەڤ دەسەڵات ژی بۆ کوردستانی هەرێمە کوردستانی هەرچی قەز خوا باش نیشان بدەژی بنێرینا من ئەز بێژم ئەنجامین باش نەهاتنە گرتن. دەدەما نودا دەنابەرە ترکیە و سووریێدا ئەگەر لە هەڤهاتنێکی چێبە ژی بۆ کوردستان و پرسە کوردی یا ترکیەژی مەبەسە من ڕێڤەبەری هەرێمە کوردستانی حکومەتی هەرێمە کوردستانی برا من دەبێ دەمەکە نو سەردەمەکە نو ژی بۆ وان دەست پێ بکە ژی بۆ هەموو کوردان ژی ئەز دەبێژم گرنگە و ژی بۆ کوردان دێ باش بە هەرێمی کوردستان. باسی هەرێمی کوردستانتان کرد
دسالات قربت دسالات دوبارة سكتو بيم دي كان شلون دبي لقال هرمي كرسان شلون كأم بابتا لباري هرمي كرسان لباري سوريا ولطاني ديكش أخو هيد ريسكي چي تدانية دسالات منتو باشرة خودنا اگر دسالات بردوام بيش بو نافچه خرابترا اگر بمينم اگر ده پيوندي ناف دولتي ده با اوروپا ايرام ده زحمت تربه پيوندي ده زحمت تربه لده ده ما نو ده اگر ترکیه وگر دموکراسی جبو دموکراسی هنگاو باویجه اوی ده باویه که ارانی باندور لنافچه ایجی بکن ترکیه چقاس دموکراتیک ببن پیوندی ولات نافچه و ترکیه ده آسانی ببن باشتر ببن جبو وی ده پیوندی ترکیه به ولات دن رجی باشتر ببن و آستوانج گلک بلند ببن جبر کو آراسته ترکیه اوروپایه شارستانیه دبه ام بیج بیر نکن از بیجم هرم کردستانی جی آراسته و زیده تر بر به اوروپایه جهان شارستانیه از بیجم ده آراسته ترکیه و هرم کردستانی ده یک به او جی لسر سرکفتن دموکراسی و جهان دموکراتیکه له ترکیه کو له روجلاتا ناوین پرسګریک چې کړی چې بو حرم کردستان یې نه باشه از بجیم دو بار اگر بین او سر ترکیه پرسی که شی کورد هاپی منتی ملتو کمال کستر اول بشه چی بردوان بس لوا دکات کوا ام که شی دگوازی تو پرلمان واتلا جر ستری پرلمان سرستری دکات اخو اما گرانتی چی هیا باش ام گرانتی چیه اوه گرانتی اکی وهایه اگر پرسا کورد ده پارلمنتو ده وره نقاش کرن افجی تن نشانه ویه که ترکیه درباسی دموکراسی ببه اگر ترکیه درباسی دموکراسی نبه جخوه ده پارلمنت ویده دواره که آزاد پرسنای گوت بهش کرن جبو چاره سریا پرس کردی و پرسگره کن دیجی دوی دوار لهمان کاد ده دهان بوچون زیواز هی لجر ام ستر ده لپرلمان اخو همویان راضی ده بن؟ پویست نه که همو لسر راضی بن پویست هی همو لسر دموکراسی لحب ورن جبو آوا کرن دموکراسی جنو و ده پارلمنتو ده لسر نقاش کرن پرس گره کن او گرنگ او ده پیشه ترکیه وکم حتی پیشه ترکیه و نبه پیشه کردان جی آلیندین جی و نابه جی بو و ام دی بجن او هل بجارتن در باسبون دموکراسی یعن جی بردوامی نه دموکراسی لسر و بریار بداین از بجن برجوانده ترکیه دی دموکراسیه دیم و قاسه که از در و تماشا دکیم از بجن برجوانده ترکیه و کردو هر ما کردستانی جی گرینگه و اگر ترکیه در باسی دموکراسی بده ده پیوندین هر دو آلیان بگین آستا جورتر اوا ده هم کردو ترکو و همو آلی ده در باسی دموکراسی بینه و هیویدارم ده دمین پیش ده آوا کرنه دموکراسی به بندوالی نه اوه برای از اردوموش زور سپاستن دکین دو آمده بونتن سپاستگیم جبو ویجی سرکبت خیرو خشیم سپاست